دوایەوەی فدراسیۆنی تۆپیپی کوردستان بڕیاریدا یارەکانی وەرزی نوێی خولینایەبی کوردستان بە هەمان شێوەی دوو وەرزی ڕابردی خولەکە بە دوو کۆمەڵە بەڕێوە بچێت. بە شێکلایەنەکان بەم بڕیاری فدراسیۆنەکە ناڕازین و داوا دەکەن یارەکانی وەرزی نوێ بە شێوازی خول ئەنجام بدرێت. پێشمەرگەی هەولێر کە سەمیر بابۆ ڕاهێنەرایەتی دەکات یەکێکە لە میانانەی ناڕازیە یاریەکان بە شێوازی دوو کۆمەڵە بەڕێوە بچێت. بڕیارەکەی فدراسیۆنی تۆپی کوردستان بابۆی بێتاقەت کردووە و وەک خۆی دەڵێت پلانی ئامادەکاریەکانی تیپەکەی لێ تێکداوە. وەکو پێشنیاری خۆمان ڕێی یەکەممان خولەکە سەرتاسەری بێت، یعنی خولەکی عام بیت. ئەگەر هەر نەکرا پێشنیاری خۆمان ئەوەیە کە ئەو دوو مەزمعە لە جاتی دوو تیپ بەسەرکەون بکرێتە سێ تیپ، هەنجی دەکرێتە دوو مەرحەلەیەکەیت کە یعنی دە یاری لەولای دە یاریش لەولای دەکاتە کۆی گشتی بیزیاری بیزیاری زۆر فرسەتی باشە بۆ فەریقانە کە هەم لە ڕووی مستەواوە هەمیش لە ڕووی وەکو برێن فرسەدان بە یاریزانی شەبابیش. بابەتی بەڕێوەچوونی خولی تۆپی یانە نایابەکانی کوردستان بۆ وەرزی نوێ یانەکانی دابەشکردووە بەسەر دوو بەرە بە زۆرێک بە شێکلایەنەکان لەگەڵ بەڕێوەچوونی خولەکەن بە شێوازی دوو کۆمەڵە. زێرەوانی کە تاکە نوێنەری شاری دهۆکە لە خولەکە بە هەموو شێوێک بەڕێوەچوونی خولەکە بە شێوازی دوو گرووپ ڕەت دەکاتەوە. پراستی هەم گەل بچونە دەوری عامین مەدێتن شتی بەری دو ساڵات و هەمی تیم گەلی کود بکەم شێوازی هاتن و چۆنێ ئەدبێژن ئەڤە باشترین و ئەدبێژن بێژم ئەڤە باشترین شێوازە لە دنیا هەمی تێتەکردنێ و ئەدبێژن ڤەلازمە ئەم خۆ سەربۆرە شتێ دەولەتێ بژن پێشکەفتی تەپا پێی بینن نەبتنێ خۆلە ئەمبینێ خۆلێت کەن جگە لە هەردوویانەی پێشمەرگەی هەولێر و زێرەوانی هەرێکە لایەنەکانی برایەتی و نەورۆز و زاخۆ لەگەڵ ئەنجامدانی خولەکە دانین بە هەمان شێوەی دوو وەرزی ڕابردوو هەر بۆیە هیوا دەخوازن فدراسیۆنی تۆپی کوردستان لە ڕۆژی شەمە بڕیارێکی گلایی کەرەوە بدات. وڵای ئێمەش سەوتمان ئەخینە پاڵسە ئەو دەنگدەنگی ئەو نادیانە ئێمە ژەمانەیە بە دەوری بێ و دوو مەرحەلە بێ. ئێمە کاتی خۆی یانەکان کە داوای ئەوەمان کرد کە دوو مەجموعە بێ ئەو کاتە بیدایەتی قەیرانی دارایی و هەرچەند ئێستاش قەیرانی دارایی هەیە بەس تۆزیێت وەزاکە باشترە. ئەنج چەند ساڵێک ئەو دەوریەکە ئەو بە دوو مەجموعە ڕووی تقریبن ئەو تاموچێژی خوری نییە ئێمە حەزەگەین دەوری بێ. بڕیارە ڕۆژی شەممەی داهاتوو فدراسیۆنی تۆپی کوردستان دوای ڕاوێژکردن لەگەڵ نوێنەری یانەکان بڕیاری یەکلاکەرەوە لەسەر شێوازی بەڕێوەچوونی یاریەکانی وەرزی نوێی خولی یانە نایابەکانی کوردستان بدات. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.